بسم اللە الرحمن الرحیم الحمد لله رب العالمین والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم لە خزمەت ژیانی ئەولیاکانی ڕب العالمینە ژیان بەسەر ئەبەین. ئەمڕۆ لە خزمەتانە باسی ئەبوو یەحیای بەسری ئەکەین کە یەکێکە لە تابعیەکان کە مەشهورە بە مالیکی کوڕی دینار. مالیکی کوڕی دینار لە زەمەنێکە لە دایک ئەبێ کە هێشتا عەبدوڵای کوڕی عەباس ماوە و خۆی گوێی لە فەرمایشتەوە بووە لە ئەنەسی کوڕی مالیکەوە. ئیمامی بوخاری حەدیثی لێ وەرگرتووە. ئیمامی نەسائی ئەفەرمێ یەکێکە لە پیاوە ثقە گەورەکان. ئەوانەی کە حەدیثیان لەوە ڕیوایەت کردووە سەعیدی کوڕی جوبەیر و حەسەنی بەسری و ئەم پیاوە گەورانە حەدیثیان لەوە ڕیوایەت کردووە. نزیکەی 40 حەدیثی لە پێغەمبەرەوە صلی الله علیه و سلم ڕیوایەت کردووە. باوکی یەکێکە لەوانەی کە لە کابوڵەوە یا لە سجستانەوە یەکێک لەو دوو شوێنەوە هاتووەتە ناو بەسڕە و ئەم خۆی لە بەسڕە لەدایک بوو و گەورە بووە. زۆرێک لە ئەو وەلیە گەورانە بە قۆناغی دووری لە خوا تێپەڕیون، دواتی خوای گەورە دەروی خێری لێکردوونەتەوە. یەکێک لەوانە مالیکی کوڕی دینارە کە ابن قدامە لە کتاب التوابین بۆمان ئەگێڕێتەوە، ئەفەرمێ مالیکی کوڕی دینار فەرموویەتی من شوڕتە بووم لە کاتی گەنجەتیمە، یەکێک لەو جاریانەم کە هەم بوو مناڵێکی هەبوو زۆر ئولفەتم بەو مناڵەوە گرتبوو، هەموو جارێ لە دەوام ئەهاتمەوە ئەهات بۆ لام، کچۆڵەیەکی بچووک بوو لەگەڵ مابوو، پێکەوە بووین. ئەفەرمێ ماوەیەکی زۆر ئەبەو شێوازە درێژەی کێشا، ڕۆژێکیان کە گەڕامەوە ئەڵێ بەڵام هەندێ جار عارەقم ئەخواردەوە لەگەڵ ئەو گەنجانە و کە ئەوانە پێکەوە کۆ ئەبووینەوە بە دزیەوە عارەقمان ئەخواردەوە. ئەڵێ کە ئەهاتمەوە هەندێ جار ئەگەر عارەقی پێ بینامە ئەم مناڵە هەوڵی ئەدا و عارەقم لێ دوور خاتەوە. ئەفەرمێ دواتر یەکێک لە ڕۆژەکان کە گەڕامەوە سێرەکەم مناڵەکە بەرەو پیرم نەهات، پرسیارم کرد وتیان وەڵام مردووە. ئەڵێ ئەمە غەمێکی زۆر گەورە لە دڵ و دەروونی منە بە قوڵی داگیری کرد. هەرچی هەوڵم ئەدا خۆم کۆنترۆڵ کەم خۆم پێ کۆنترۆڵ نەئەکرا، بیری ئەو کاتانەم ئەکردەوە عارەقەکەم لەدەست ئەگرێت، هەستم بە جۆرێک لە غەریبیەکی سەیر ئەکرد. ئەفەرمێ وردە وردە تەعزیە و ئەوانەی تەواو بوو عەزائی، ئەفەرمێ شەو لە خەوما خەوێکی زۆر سەرنجڕاکێشم بینی. لە خەوما وامزانی کە هەمووان مردووین و نەفخی سوڕە و لە گۆڕەکان هاتینە دەرەوە. ئەڵێ خەڵک بە ڕووت و ڕەجاڵی هەمووی هاتە دەرەوە، ئەڵێ من یەکێک بووم لەوانە. ئەڵێ لەناو خەڵکەکە مارێک بۆ کەسێک ئەگەڕا، مارێکی زۆر گەورە، هەژدیهایەکی زۆر گەورە ئەگەڕا بە دوای کەسێکە، ئەڵێ کە منی بینی پەلاماری دەم. ئەفەرمێ منیش ڕام کرد. ئەفەرمێ خەریک بوو دڵم لە ناو سنگمەوە بێتە دەرەوە، ئەوەندە ئەترسام. ئەڵێ هەرچی ئەڕۆشتم بە ناو خەڵەکە لە پشتی خەڵکەکە، ئەڵێ خەڵکیش خواخوای بۆ هەر مارەکە نزیکی نەکەوێتەوە. ئەڵێ پیاوێکی ڕیش سپی نورانی زۆر جوانم بینی، ئەڵێ پەنام پێ برد وتم فریام کەوە ئەم مارە، وتی وەڵا من دەرەقەتی ئەو مارە نایەم ڕاکە. ئەفەرمێ ڕام کرد لە شوێنێک تر، ئەڵێ عەینەن گەیشتمە ئەو پیاوە، لە شوێنێک تر هەم گەیشتمە بۆ پیاوە. ئەفەرمێ دوایی ئیشارەتی بۆ کردم وتی بەشکم لەو قەسڕە شتێکت دەسەکەوێ، وەدیعەیە شتێک لەوێ دانراوێ بۆ تۆ فریات کەوێ. ئەڵێ خۆم کرد بە ناو قەسڕەکە، پەردە پەردە بوو، ئەڵێ یەکێک لە پەردەکانم هەڵداوە پڕ بوو لە مناڵی جوان جوان. ئەڵێ یەکێک لە مناڵەکان هات بەرەو پیرم سەرەکەم کچەکەیە. ئەڵێ هاتە بەینی من و مارەکە، هەوڵی دا لەگەڵ مارەکە، ئیشارەی کرد لە مارەکە، ئەڵێ مارەکە لە من دوور کەوتەوە. ئەڵێ ڕووی تێکردم وتی ئەلم یەئنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر الله، کاتی ئەوە نەهاتوو ئەهلی ئیمان دڵەکانیان نەرم بێ بۆ خودا کاتێک کە گوێیان لە کەلیماتی. عەزیمی خوای گەورە ئەبێ کاتی ئەوە نەهاتووە ئیتر دڵیان نەرم بێ؟ ئەفەرمێ وتم ئەی هاوار ئەو مارە چی بوو ئەو پیاوە چی بوو ئەم قەسرە چی بوو؟ فەرمووی بالضبط چیت بینیوە لە ڕۆژی قیامەتە ئەوهایە ئەی مالک. ئەو مارە کردەوە شەڕەکانی تۆیە ئەو پیاوە چاکەش کردەوە باشەکانت کردەوە باشەکانت کەمتر بوون دەرەقەتی مارەکەت نەئەهات. خوا جل جلاله من ئەکاتە شەفاعەتکارت بە مەرجێ ئەلم یەئنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللە بۆ زیکری خوا و یادی خوا و فیکری خوا دڵت نەرم ببێ. ئەفەرمێ لە پڕ لەم خەوە ڕاچڵەکیم هەموو گیانم عارەقی کردبوو. ئەفەرمێ هاوارم کرد بەلا قد آن بەلا آن. بەڵێ کاتی ئەوە هاتووە دڵەکە نەرم بێ. ئەفەرمێ لەمەوە ئیتر بڕیارم دا لەسەر ئەو کارانەی خۆم هەموو وازم هێنا. ئەفەرمێ ئەو ماڵ و داهاتەی کە هەم بوو، تەبعەن مالیکی کوڕی دینار زۆر ڕیوایەت هەیە لەسەر شێوازی تەوبەکەی، ئەمە یەکێکە لە ڕیوایەتەکان. ئەفەرمێ هەموویم بەخشی لە پێناوی خوایە، هیچم نەهێشتەوە. ژیانی مالیکی کوڕی دینار لەسەر نووسینەوەی قورئانی موبارەک. تەمەن لەو کاتە چاپی قورئان نییە، نووسینەوەی قورئان هەیە. ساڵەکانی لە هەشتاوە بۆ بۆ 120 با بڵێن کۆچی ئەلەم کاتانە هەموو کاری خەڵک نووسینەوەی قورئانە. فەرمە کەسێک هەبوو ئەهات ئەوت ئەوەندە هاوکاری دەکەم قورئانم بۆ بنووسەرەوە. ئەفەرمێ ئەهاتم دەستمە کردەوە بە قورئان نووسینەوە بۆی ئەڵێ جاری وا بە چوار مانگ ئینجا تەواوم ئەکرد شتێکی ئەدامێ بە حاڵ بەرگەی ئەو چوار مانگەی ئەگرت ئەفەرمێ هەر ئەوەندەی پێ بژیم یەکێکە لەو کەسانە کە خەتی زۆر جوان بۆ مالیکی کوڕی دینار و یەکێکە لەوانەی لە ئەخیری عومریای کە لە حافظە متقینەکانی قورئان کە لە هەندێ ئیجازاتە ناوی مالیکی کوڕی دینار دێت چونکە یەکی ئەبێتە ئەوەندەی ئەنووسێتەوە قورئانی موبارەک ئەبێتە یەکێک لە کەسە زۆر زۆر تایبەتەکان لە مەسلەی نووسینەوەی قورئان و لەبەرکردن و حفظی قورئانی موبارەک. ئەفەرمێ ئەوەندە بێ حاڵ و ماڵ و بێ گوزەران و شەوێک دزێک ڕێی کەوتە ماڵیان. ئەفەرمێ کە ڕێی کەوتە ماڵیان هەرچی گەڕا بە ماڵەکە حەچی نەدۆزی. ویستی هەر شتێکی دەست کەوێ بەم ژوورە بەو ژوورە. فەرمی کە ویستی بڕوا مالیک بانگی کرد. طبعا مالیک واعظێکی زۆر گەورە بووە. مؤرخین فەرموون کان یعظ القلوب. قسەی لەگەڵ دڵەکانە ئەکرد. کلیلی دەرگای دڵەکان لای مالیک بوو. قسەکان لە ڕۆحیەوە دەرەچوو. ئەفەرموێ بانگی کرد وتی بەخوا هیچی دنیا لەم ماڵەی منا دەست ناکەوێ ئەی بۆ شتێکی قیامەتت نەدەمێ. ئەڵێ ئەویش وتی چی؟ وتی تۆ دەستنوێژ بگرە. دزەکە وتی باشە دەستنوێژی گرت وتی دووڕکان نوێژکە ئەمە شتێکە زۆر گەورەیە بۆ تۆ لەم شەوە درەنگە کە تۆ دووڕکان نوێژکە. ئەفەرموێ دوو ڕکعەت نوێژەکەی جێبەجێ کرد و کابرا تەغیرێکی زۆر گەورەی بەسەرا هات. دوایی وردە وردە بەرەبەیان خەڵک وتیان چی بوو مالیک ئەمڕۆ ئاوا ئەمشەو دەنگە دەنگێک و هەرایەک لە ماڵی تۆیە؟ فەرمووی جاء لیسرقنا فسرقناه هات بۆ هۆی شتێ لە ئێمە بدزێ بەڵام ئێمە ئەومان دزی دڵەکەیمان دزی. تەوبەیەکی سادقانەی کرد لەسەر دەستی مالیک و بە یەکێک لە پیاوچاکەکان. ئەفەرمێ تەبعەن ئەم پیاوە گەورانە عەرزم کردن هەموو سەرەتای ئەهلی تەسەوف ئەبەم شێوازەیە ئەهلی جیهادن ئەهلی حەدیث وەی مالیکی کوڕی دینار عەرزم کردن چل حەدیثی لە پێغەمبەر گیانەوە صلی الله علیه و سلم گێڕاوەتەوە کە ئەوەندە پلەکەی بەرزە ئیمامی بوخاری گەورە پیاوی ئەم ئومەتە بە شاهید قبوڵی کات و فەرمایشتی ئەو قبوڵ کە. کەوە زۆر گەورەیە بۆ مالیکی کوڕی دینار لەناو تابعینا چونکە ئەوانە زۆر لەناو تابعینا پلەشیان زۆر بەرزە کە ئیمام بوخاری ڕەدی کردوونەتەوە لێ وەرنەگرتوون بەڵام لە مالیکی کوڕی دینار یەکێکە لەوانەی کە فەرمایشتی لێ وەرگرتوون و ئەهلی جیهاد بوون ئەفەرمێ یەکێک لە غەزوەکانە ڕۆشتم ئەفەرمێ سبحان الله پێش ئەوەی جەنگ دەست پێ بکە تایەکی زۆر گەورە دایگرتم نەخۆش کەوتم ئەڵێ زۆر غەمم خوارد زۆر دوعام کرد زۆر هاوارم کرد خوای گیان من هاتوون لە پێناوی تۆیا بجەنگێم ئێستا ئەوە تا حیچم پێ ناکرێت وەڵاهی خۆیە دیارە من شایەنی جیهادکردنم لە پێناوی تۆیە ئەو پلەیەم پێ نەدراوە هێشتا ئەفەرمێ خەوی لێکەوت لە خەوا پێیان وت ئەی مالیک خوا جل جلاله یەکێک لە لوتفە زۆر گەورەکانی ڕەحمە زۆر گەورەکانی بەسەر تۆوە ئەو بوو کە نەخۆش کەوتی چونکە ئەگەر نەخۆش نەکەوتی تا تۆی گیراوی بە دەستی کافرانەوە ئەبووی تا عەبد خوا تۆی بۆ کارێکی تر ئەوێ لەمە گەورەتر. ئەفەرمێ تێگەیشتم هەموو نەخۆشی و موسیبەت و بەڵایەک کە بەسەر ئینسانا یەت مەهما کان لە نەزەری خۆیا خراپێ لای خوا جل جلالە زۆر گەورە و چاکە. ئومورەکان خوا بیبا بەڕێوە باشترە تا ئینسان خۆی و فیکری خۆی و عەقڵی خۆی. کۆمەڵی ئەقوالی زۆر گەورەی هەیە مالیکی کوڕی دینار قەولەکان ماونەتەوە عولەما نەقڵی ئەکەن لە کتێبەکانە لە صفة الصفوەیە لە حلیة الاولیاء لە زۆرێک لەو کتێبانە هەمووی ناوی مالیکی کوڕی دینار وجودی هەر کتێبێک لە باری تەزکیە و تەربیە نەفسەوە بنووسێ ئیلا ئەوێ باسی مالیکی تێ پیاوێکی ئەوەندە عەزیم کەلیماتەکانی ئەوەندە بە گەورە وەرگیراوە بیرکەنەوە کەسێک لەو حاڵەوە تەوبە ئەکات ئەگەڕێتەوە ئەبۆ شێوازە بێتە پیاوێکی گەورە بۆ خزمەتی ئیسلام ئەفەرمێ یەکێک لە قسەکانی كفى بالمرء شرا ألا يكون صالحا ويقع في الصالحين بەسە بۆ ئینسان گەورەترین شەڕ ئەم شەڕەیە خۆ صالح نەبی قسە لەسەر صالحان کەی صالحان بە خراپ بزانی خۆت صالح نیت صالحان بە خراپ بزانی لەوەن ئەمە ئامۆژگارێکی زۆر گەورەی بۆ ئێمە تایە ئینسانی موسڵمانە بێت دەمی زۆر پارێزراو بێت ئێمە کەسمان نازان یەکێک لەو ئەسڕارانەی تەبان فکرێک هەیە لە ئیسلامە فکری ئەسرار من ئەو بابەتێکی زۆر سەربەخۆی هەر ئیشارەتێکی پێ ئەکەم زۆر شت هەیە لە دینا شاراوەتەوە سە مەسەلەن بۆ نموونە ئێمە لە ڕەمەزانان شەوی قەدر کەیە نازانین سڕ باشە نابێ بزانین بۆی مما جەنگی لەسەرکەین یەکێک لە سڕەکان لە کەونە ئەولیا الله ئەولیاکانی خوا سڕە کەس نازانێ تۆ یەیتە ناو مزگەوتەوە لۆ چێ پیاوێکی زۆر پیری داماو لە سوچێکا یەکێک بێ لە ئەولیای خوا گەنجێکی تەوبەکاری سادق ئەبینی یەکە لە ئەولیای خوا طالب العلمێک ئەبینی فەقێیەک ئەبینی کەسێک یەکە لە ئەولیاکانی خوا بۆیە ئەمە سرێکە لە ئەسرار بۆی ئینسان زۆر ئاگای لێبێ قەت تەجاوز نەکە لە حقوقی موسڵمانان جاری وا هەیە تۆ کەسێک تەجاوز ئەکەی بەرامبەری من آذى لي وليا فقد آذنته بالحرب جەنگ لەگەڵ خوایە ئەکەی ئەگەر ئازار و عەزیەتی یەکێک لە وەلیەکانی خودا بدەی بۆیە فەرمێ فەرمێ خراپترین یا شەڕی گەورە ئەمەیە تۆ خۆت ساڵح نەبی کەچی قسە لەسەر صالحان کە ويقع في الصالحين غیبەتی ئەمیان کەی باسی ئەو موسڵمان کەی طعن لەویان بە ئیشی ئەویان بە کەم بزانی ئەمە لە صفەتی ئینسانی موسڵمان و موسڵمانی کامڵ نییە لە ئەهلی تەسەوف نییە ئەفەرمێ ئەگەر عالمێکتان بینی عەمەلی نەئەکرد بە کردەوەکی وەعزی خەڵکیشی ئەکرد هاوێنەی ئێمە ئەفەرمێ مەوعیزەکەی لە دڵی خەڵکا جێگیر نابێ هەر چۆن باران بەسەر بەردی سافەوە ناوەستێتەوە ئەبەو شێواز ئەفەرمێ ان العالم اذا لم يعمل بعمله زلت موعظته من القلوب كما يزل المطر على الصفا کەمێک ئەوەندەی قەترە ئاوێک بەر بەردێ بکەوێ هەر ئەوەندە کاریگەری ئەبێ دوای هیچ کاریگەری نابێ خۆی گەورە پەنامان بدا ئەفەرمێ زۆر ئاگاتان لێبێ بە تایبەتی ئەمڕۆ گەنجەکان مەسائلی ئەم فەیسبووک و ئەم با بڵێن مۆبایل بە گشتی و ئەم تۆڕە جاڵجاڵۆکەی ئەنتەرنێتە بێ زۆر ئاگات لێ بێ ئاوا سەیری ئەکەی ئایا پێت خۆشە تایە گوێت لە کەلامی خوا بێ یا کەلامی مەخلوق بزان مالکی کوڕی دینار چی ئەفەرمێ ئەفەرمێ من لم يأنس بحديث الله عن حديث المخلوقين فقد قل علمه هەر کەس ئونسی زیاتر بۆ حەدیثی خوا نەبوو وەلای مەخلوقەکان بوو ئەگەر لە شوێنێکە ئاەتێکت بینی بوەستە بیخوێنەرەوە گوێی لێ بگرە مەڕۆ بەسەریە بوەستە تەسەورەکەن ئینسان شەرمەکە جاری وای قسەیەکی پێکەنین و چەند کەس سەیری کردو ئاەتێکی مبارەکی قورئان ئەزان بەشێک لە دەعوەی ئێمە هەموومان ئەتوانین بانخوازی زۆر گەورە بین لەوەچێ بەس بە لایکەکان بیتە بانخوازێکی زۆر گەورە بەس بە share ەکان بیتە بانخوازێکی زۆر گەورە تۆڕەکە دروست کردو وەکو وایە مەدرەسەیەکی عیلمە دروست کردبێ ئەمە فەزایەکە هەموو کەس سەیریەکە بێ ئەهلی دینیش ئیسفادەی خۆی لێ بکە ئەفەرمێ هەر کەسێ بەم شێوازە بوو قسەی مەخلوقینی پێ خۆشتر بوو لە قسەی خودا ئونسی لەگەڵ قسەی خوا نەبوو ئەفەرمێ ئەوە قل علمه ئەگەر علمیش هەبێ علمەکەی کەمەکە وعمی قلبه دڵەکەی کوێر ئەبێتەوە وضيع أمره ئەمرەکەشی و ئیشەکەشی هەر هەموو لە دەست ئەدا بۆیە زۆر ئاگات لێبێ دڵ کوێربوون خەتەرترین شتە لە حەیاتی تۆیە ئەبێ زۆر ئاگات لەوە بێ کە هەمیشە لەگەڵ کەلامی خوا کەلامی پێغەمبەر گیان صلی الله علیه وسلم خصوصیەتی خۆی بدەرێ. ئەفەرمێ جاهدوا اهواءکم کما تجاهدون اعداءکم لەکێ لە مەیدانەکانی جەنگە ئەفەرمێ ئەفەرمێ ڕەحمەتی خواتان لێبێ جیهاد کەن لەگەڵ ئەهوا و نەفس و ئارەزووی پیسی خۆتانە چۆن جیهادەکەن لەگەڵ چییە لەگەڵ دوژمنەکانتان لەگەڵ دوژمنەکانتانە چۆن بە شمشێر بەرەگە بەرەکانی ئەکەن ئاوا لەگەڵ نەفسی خۆتانە بەربەرەکانی کەم لەگەڵ هەوا و ئارەزووەکانتانە. ئێمە زۆر کات پێمان وایە گەر کەسێک دەسێکی ببڕێ قاچێکی ببڕێ یا پارەی نەبێ ئەڵێن عقوبەی خوایە بەسەریەوە. ئەه بزانە خوا چی لێ کرد. کورە عقوبەی خوا لە نەبوونی چێژایە چێژ. سەیرکەن چی ئەفەرمێ ئەم پیاوە عەظیمە ئەفەرمێ ما ضرب عبد بعقوبة اعظم من قسوة القلب اعظم من قسوة القلب ئەفەرمێ هیچ عەبدێک نییە لە عەبدەکان کە عقوبە درابێ عقوبەکەی گەورەتر بێت لەوەی کە دڵی ڕق ببێ. هەندێک جار عقوبەکەمان ئەوەیە چێژ لە نوێژ ناکەی لە ڕۆژوو ناکەی لە زیکر ناکەی لە ئەوراد نا ئەوە ئەوە عقوبەیە ئێمە وازان عقوبە بەس تەنها ئەوەیە بەڵایەکت بێ بەسەرا و شتێک لە لاشت بقەومێ لاشە چییە لاش وەکو وایە کەسێک لاشەی ڕق ببێ. حەج جوڵە و حەڕەکەی پێ نەکرێ بڵێن ئەه هەیە وار تووشی چ دەرد و موسیبەتێک هات. کورە ئەو کەسەی کە دڵی ڕەق ئەبێ ئەوهایە خراپتر. بۆیە عقوبەی خوا جل جلالە مەرج نیە ئیلا ئەم عقوبە ظاهریانە عقوبە باتینەکان موشکیلەترە. جاری وا هەیە مەنع دەکا لە خوێندنی قورئان نابیتە ئەهلی قورئان. مەنع دەکا لە گوێگرتن لە حەدیث. مەنع دەکا لە گوێگرتن لە وتار. مەنع دەکا. ئەوانە هەموو عقوبەن. مەنع دەکا لە نوێژی جەماعەت. گوێت لە بانگە هیچ تەسیر لێ ناکا. ئەوانە هەموو عقوبەی خوان. بۆیە ئەبێ زۆر ئاگەمان لە عقوبەکان بێ. ئەعزەمترین و زەحمەتترین عقوبە بەسەرمان ئەوەیە کە دڵمان ڕەق ببێ. ئەفەرمێ من علامات المنافق يحب أن ينفرد بالصيت. یەکێک لە عەلامەتەکانی مونافیق ئەوەیە کە حەز ئەکا بەس خۆی ناوبانگی هەبێ حەز ناکە خەڵکی تر ناوبانگی هەبێ ئەمە لە دوعات و مەلا و ئەمانە زۆر زۆر ڕوو ئەدا هەو مەلای حەزکا بەس خۆی ناوێ بێ ڕەفیقەکانی ناوێ ئەوە زۆر هەڵەیە بێ خواخوات بێ هەموویان پێکەوە ناویان هەبێ دەنگیان هەبێ ڕەنگیان هەبێ خزمەتی ئەو دینە جوانە بکەن ئەم پیاوە گەورانە ئەوها بوون ئەم صالحین و ئەولیا گەورانە بەو شێوازە بوون. ڕەحمەتی خوای لێبێ مالیک کوڕی دینار ئەفەرموێ، خرج اهل الدنیا من الدنیا ولم یذوقوا اطیب شیء فیها. ئەڵێ خەڵکی دنیا لەناو دنیا دەرچوون هەموویان ئێرەیان بەجێهێشت مردن خۆشترین و بەتامترین شتیان تام نەکردیە. وتیان ئەی مالی خۆشترین شت چییە لە دنیا؟ فەرمووی معرفة الله ناسینی خوا جل جلاله. ئەوەندە پلەیەکی گەورەیە بە چێشترین و بەتامترین شتە لەسەر زەویە. هاوارەکە لە حەمەلەی قورئان ئەفەرمێ یا حەمەلەت القورئانی ماذا زرع القرآن في قلوبكم ئەی هاوار حەمەلەی قورئان ئەوانەی قورئانتان هەڵگرتووە ئەی زانن لەبەری ئەکەن لە خزمەتیان قورئان چی لە دڵی ئێوە ناشتووە ئەزانن قورئان بەهاری ئیماندارانە چۆن باران لە بەهارا ئەبار و یەک پارچە سەوز ئەبێ بێ دڵتان ئاوا سەوز بێ ئەبێ ئاوا لە ڕازابێتەوە لە عەبدایەتی و تاعەتە. لە ڕۆژی قیامەتا ئەفەرمێ پرسیارت لێ ئەکەن چەند سوڕەتت لەبەرە ئەڵێی سوڕەتێک یا ئەڵێی دوو سوڕەت پرسیاری ئەوە لێ ئەکرێ ئیشت بەم سوڕەتە کردووە ئیشت بەم دوو سوڕەتە کردووە بەم سیانە کردووە بەم چوارە هەتا هەموو بەم ئایەتە کردووە ئەفەرمێ ئەوە پرسیار لێ ئەکرێ لە قیامەت پرسیارت لێ ئەکرێ چۆن عەمەلت کردووە لەگەڵ قورئانە چۆن قورئانت زەرع کردووە لەناو دڵی خۆتە چۆن کردتە بەهار لە دڵتە چۆن لەزەتت لێ بینی لە خزمەتی قورئانە ئەفەرمێ پرسیاری ئەمانەت لێ ئەکرێ چیت کردووە لە خزمەتی قورئانە کە ئیبن قەیم ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ فەرمێ قورئان بەشێک خوێندنەوەیە بەشێک لەبەرکردنە ئیشپێکردنەکان ئەمانەن بەشێ تەطبیق و عەمەلە بەشێ حوکم پێکردنە قورئان نەبێ حاکم بێ بەشێ قورئان بکەی بە تەداوی بکەیتە شیفا التشفی بالقرآن قورئان بکەیتە ڕوقیەی شەرعی بۆ خۆت بۆ مناڵت بۆ دەوروبەرت کەمە زۆر گەورەیە ئەمانە هەموویان بەشێکن لە کار بە قورئان ئایا چیت کردووە لە خزمەتی ئەو سوڕەتەی کە هەتە ئەو ئاەتەی کە هەتە چۆن مامەڵەت لەگەڵا کرد ئەفەرموێ ئاگاتان لێبێ قورئان و سوننە هەموو کەس ئیسفادەی لێ ناکە ها ئەفەرمێ سەگێ بێنە حاشا لە ڕووی جەنابتان و مزگەوتەکە ئەفەرمێ هەندێ ئاڵتون و زیو فڕێ بەرە بەردەمی چ قیمەتێکی ئەزان هیچ قیمەتێکی نازان. ئەڵێ پارچەی ئەسقانێکی بۆ فڕێ بە کلکە لەقەی وەک ئەفەرمێ ئینسان ئاوهایە جاری وا هەیە ئەفەرمێ سبحان الله شتێکی پیسی دنیای بۆ فڕێ ئەدرێ ئیتر بە دەوری ئەو شتایەت و ئەڕۆ بەلایە زۆر گرنگە چونکە ئەهلی ئەوەیە ئەفەرمی ئەم قورآن و سوننە ئاڵتون و زیوە هەموو کەس قەدری نازانێ کەسی خۆی قەدری ئەزانێ بۆیە هەموو کەس سوودی لێ وەرناگرێ ئەگەر تۆ یەکێکی لەوانەی کە سوودت لە قورآن و سوننە وەرگرتووە زۆر دڵخۆش زۆر ئارام بە ئەوە دیارە تۆ یەکێکی لەوانەی کە خوا فەضلی ئەوەی پێداوی ئاڵتون و زیو بناسی بۆیە ئەفەرمێ زۆرن ئەوانەی لەناو ئینسانەکانە قەدری ئاڵتون و زیو نازانن هاوێنەی ئەو سەگەی کە عەرزتانەکە هەستی پێ ناکە تەسەور ناکە کە ئەمە ئەمە شتێکی چەند گران بەهایە هیچ سوودێکیشی لێ وەرناگرێت. ملوانکەیەکی ئاڵتوون بکەرە ملی سەگێ چ ئیسفادەیەکی لێ ئەکەی؟ چ هەستێکی هەیە؟ بۆیە ئێمە ئیماندار ئەبێ زۆر هوشیار بین لەگەڵ مامەڵەکردن لەگەڵ قورئان و سوننەیە. ئەم پیاوە گەورانە زۆر عەزیم بوون لە خزمەتی قورئان و سوننەیە. ئەمانە تواونەتەوە بۆ دین. ئەمانە لە زەمەنی خۆیانە بە ئەهلی زوهد مەشهور بوون، بە ئەهلی عیرفان مەشهور بوون. هەموو جیهانی ئیسلامی شاهیدی ئەمەی بۆ داون. بیرکەنەوە پیاوێکی وەکو مالیکی کوڕی دینار هەموو جیهانی ئیسلامی شاهیدی ئەویان بۆ داوە کە ئەم پیاوە پیاوێکە ئەهلی زوهد و وەڕع و خواناسی و طاعت ئەمە لە ناو کێ لە ناو کێ لە ناو تابعینا دەرکەوت تابعین ئەصحابیان بینیوە چاوێکیان بینیوە کە ئەو چاوە پێغەمبەری بینیوە صلی الله علیه وسلم ئەوانە پەروەردەیەکی زۆر گەورە بوون لەو زەمەنە زەمەنی صدق و صەفا و خواناسیە ئەم پیاوە لە ناویانە بروزەکە دەرەکەوێت لەبەر ئەو خزمەت و ئەو پاکی و جوانی و جەماڵەی کە هەیەتی بۆیە ئەولیاکانی خوا خصوصیەت و تایبەتمەندیان هەیە لەسەر زەویا بۆیە خوا ناوی هێشتوونەتەوە تا ئێستا کەلیماتەکانیان ئەوترێتەوە ئەو ئەمڕۆ ئێمە هەندێک لە کەلیماتەکانمان وتەوە عەرزم کردن بۆی ئەچینە خزمەت کەلیماتی ئەم پیاوە گەورانە بەشکم دڵمان نەشتەرگەری ئەبێ بەشکم نزیکە بینەوە لە خوا بەشکم کەمێک لە حەقیقەتی دنیا و دینمان تێ ئەگەین لە ئاخرەتمان حاڵی ئەبین ئیستعدادمان هەیە بۆ ئاخرەتمان. هەموو ئەمانە لە پێناوی ئەوەی کە خوا جل جلاله لەگەڵ ئەم گەورە پیاوانە حەشرمان کات. خوایە گیان لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێینەوە بەخوا پەروەردگارا ئەزانین ئێمە شایستەی ئەم کەلیماتە گەورانە نین و خۆمان ئەمڕۆ خستە ژێر نەشتەرگەری ئەم وشانەی مالیکی کوڕی دینارەوە دەیا ئیلاهی بمانگێڕە لە باشترین عەبدەکانی خۆت لەسەر زەویە قەبوڵمان بدەرێ بەهێزمان کە توند و تۆڵمان کە لە خواناسیە خوایە عقوبەمان مەدە یا ئیلاهی بەوەی کە چێژەکانمان لە ناو عیبادەتە لێ وەرگیتەوە دڵمان ڕەق کەی یا رب العالمین خوایە هەرچی گوناهێ کردومانە عەفومان کە خوایە گوناهانێ بە ئاشکرا کردمان عەفومان کە گوناهانێ بە پەنهان کردمان عەفومان کە گوناهانێ بە خەیاڵمانا تێپەڕی عەفومان کە پەروەردگارا ئێمە خەجاڵەتی بەردەم دیوانی تۆین بەخوا شەرم ئەکەین کاتێک کە دوعا ئەکەین ئەگەر وتەی پێغەمبەر نەبوایە صلی الله علیه و آله وسلم وتەی خۆت نەبوایە کە ئەمرت پێ کردوین بە دوعا بەخوا جورئەتی ئەومان نەئەکرد دوعا بکەین یا ئیلاهی ئێمەی خەتاباری خەجاڵەتباری تاوانبار هاوار و نرکە و ناڵەی ناخمان بۆ لای تۆ بەرزەکەینەوە هاوار بۆ لای تۆ ئەهێنین تۆ لێمان خۆش بە تۆ عەفومان کە تۆ بەزەیی بەسەرمانە ببارێنە تۆ دروستمان کە بۆ خزمەتی دینەکەت ئیلاهی لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵینەوە ئەم مەجلیسە بەجێ نەهێڵین ئیلا لەسەر جەم گوناهەکانمان بورابی خوایە لەسەر جەم گوناهەکانمان ببورە سەرجەم گرفتەکانمان بۆ چارەسەر کە ئیلاهی ئەومان بێ حاڵ و ماڵە ماڵداری کە ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتا کە ئەومان بە مناڵە مناڵی ساڵح کە پەروەردگارە ئەومان گرفتێکی بۆ چارەسەر کە ئەوەمان بێ حاڵ و ماڵە یا ئیلاهی بە هانای وەرە یا رب العالمین. خوایە گیان ماڵەکانمان ئارام کە، وڵاتەکەمان ئارام کە، گۆڕەکانمان ئارام کە، زیندووبوونەوەمان ئارام کە، بە ئارامی حەشرمان کە یا ئەکرەم الاکرمین، بە ئارامی بە خزمەتی پێغەمبەرمان صلی اللە علیه وسلم بگەیەنە. یا ئیلاهی بەخوا ئومەتەکەی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم لە نەهامەتێکی زۆر گەورەن. بەخوا پەروەردگارا زۆر بە زەحمەت ژیان بەسەر ئەکەین کاتێ برا و خوشک و مناڵ و دۆستەکانمان ئەبینین ئەهلی دین ئەبینین ئاگر و ئاسنی جیهان هەر هەموو بەسەریانە تاقی ئەکرێتەوە برسی ئەکرێن تینوو ئەکرێن بەخوا شەرمەکەین یا ئیلاهی لەسەر سفرەی خۆمان دائەنیشین شەرم ئەکەین یا ئیلاهی لە پێخەفی گەرما ئەخەوین. ئیلاهی بێچارە و بێ حاڵین، تەنها دەرگایەک هەبێ تەقەی لێ بدەین دەرگاکەی تۆیە. دەیا ئیلاهی بە هانای ئەهلی غەزەوە وەرە، ئیلاهی نەسرەتیان پێ عەتاکە، سەری یەهود و نەسارا شۆڕکە یا رب العالمین. پەروەردگارا هانامان بۆ لای تۆ هێناوە یا ئەکرەم الاکرمین، بە هانای مناڵانی برسیەوە وەرە. برسێتی مناڵەکان و تونیەتیان، هاوار و قیژە و نرکە و ناڵەیان، ڕۆشتن و شەهیدبوونی دۆستەکانیان هەمووی بەرزەکەینەوە بۆ حزوری تۆ. دەرگاکانی خۆت بکەرەوە یا فەتاح بەسەریانا یا ئەکرەم الاکرمین. بەخوا پەروەردگارا سەد ساڵە ئەم ئومەتەی پێغەمبەر صلی الله علیه وسلم لە زیلەتێکی زۆر گەورەین. هیچ شوێنێک نییە بۆی بڕۆین، هیچ کاتێک نییە یا ئیلاهی لەم کاتە زیاتر خۆمان بە زەلیل بزانین. پەروەردگارا ئەزانین ئێمە شیاو نین، ئەزانین ئێمە شایەن نین، ئەزانین ئێمە کەڵکی ئەوەمان نییە. پەروەردگارا تۆ خۆت کەڵکدارمان کە، عەدالەتی جیهان بخەرەوە دەستی موسڵمانان، سەرمان خەرەوە، دروستمان کەرەوە، بەهێزمان کەرەوە. ئیلاهی هاوار بۆ لای تۆ ئەهێنین، سجنەکانمان پڕ بوون لە لاوەکانمان، خوایە بە هانامانەوە وەرە. پەروەردگارا هەرچی حوڕوماتی ئەم ئیسلامەیە هەتک کرا. ئێمە خاوەنی ئیقتسادی خۆمان نین، خاوەنی عەسکەرتاریەتی خۆمان نین، وڵاتەکانمان داگیر کراوە. پەروەردگارا کافر لە هەموو سوچێکی ژیانە هێرشی بۆ هێناوین، هێرشی هێناوەتە ناو ماڵەکانمان، ناو دڵەکانمان. پەروەردگارا وەرە بە هانامانەوە یا ئەکرەم الاکرمین، وەرە بە هانای ئومەتی پێغەمبەرەوە صلی الله علیه و آله وسلم. بەخوا پەروەردگارا ئەزانین ئێمە چەند دڵمان حەزینە ئەو زیاتر پێغەمبەرمان صلی الله علیه وسلم ناڕەحەتتر. بەخوا پەروەردگارە ئەزانین ئێمە شایەنی هەڵگرتنی ئەم دینە پاک و عەزیمە نین، بەڵام ئەزانین تۆ خوایەکی شایەنی نەشیاوەکان قبوڵەکەی، نەشیاوەکان وەرئەگری، ئێمەی بێکەڵک قبوڵ ئەکەی. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت و بەزەی خۆت ئیمانمان دامەزراو کە، عاقیبەتمان خەیر کە. ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕۆح و دڵمان، ئەگەر بە وەرگرتنەوەی ڕۆحەکانمان یا ئیلاهی نەسرەتی ئەم دینە دێ، خوایە هەموو ئامادەین ڕۆحەکانمان بەخشکەین. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە گەورەیی خۆت، بە کەڕەمی خۆت، بە ڕەحمەتی خۆت، ڕەحمەتی خۆت بەسەرمانا ببارێنە. ئیلاهی ئێمە هیچ شتێکمان نییە بۆ تۆی بەرزکەینەوە. شەرم ئەکەین بڵێن لەبەر خاتری نوێژەکانمان، شەرم ئەکەین بڵێن لەبەر خاتری ڕۆژوەکانمان، شەرم ئەکەین بڵێن لەبەر خاتری کاتی پەنهانمان، شەرم ئەکەین بڵێن لەبەر خاتری قورئان خوێندنمان، شەرم ئەکەین بڵێن لەبەر خاتری کاتی ذیکرمان، کاتی دوعامان. ئیلاهی تەنها و تەنها شتێک کە هەمان بێ بەرزی کەینەوە مووی سپی ئەم ڕیش سپیانەیە کە لەگەڵمانان. یا ئیلاهی پێغەمبەرەکە صلی الله علیه و آله وسلم فەرموویەتی خوایەکی زۆر کەریمتان هەیە، ئەگەر پیرێ دەست بەرز کاتەوە بە مووی سپیەوە قەت خوای گەورە دەستی ڕەت ناکات. یا ئیلاهی بە تەوبەی ئەم تەوبەکارە گەنجانە یا ئیلاهی هاوارەکان بۆ لای تۆ بەرزەکەین، ئەزانین ئەوانە حەبیبی تۆن. یا ئیلاهی ئەم دوعایانەمان لێ وەرگرە، ئەم ئوممەتە بخەرەوە سەر قاچەکانی خۆی یا ئەکرەم ئەکرەم. پەروەردگارا لێت ئەپاڕێنەوە، لێت ئەلاڵێنەوە ئەلەم مەجلیسەوە یا ئیلاهی سڵاوی دڵی ئێمە بگەیەنە پێغەمبەر صلی الله علیه وسلم، یەکێک ناومان لە خزمەتیا بێ. ئیلاهی داوات لێ ئەکەین خۆشەویستی و محەبەتی ئێمەی پێ بگەیەنە. پەروەردگارا داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت، بە کەڕەمی خۆت سەڵات و سەلامی خۆت بەسەریا ببارێنە. یا ئیلاهی بە ئەندازی هەناسەی مەخلوقاتت، بە ئەندازەی نمەی بارانەکانت. پەروەردگارا بە ئەندازی هەموو گژوگیای ئەم کوردستانە سەڵەوات بە دیداری پێغەمبەر صلی الله علیه وسلم. یا ربی خوای گیان لە گوناهی دایک و باوکمان ببورە، یا ئیلاهی لە گوناهی برا و خوشەکانمان ببورە، لە گوناهی خزم و کەس و کارمان ببورە. ئیلاهی داوات لێ ئەکەین لە گوناهی خێزان و مناڵ و وەچەکانمان تا ڕۆژی قیامەت ببورە یا رب العالمین. سەرمانەوەی خۆی لە گوناهی ببورە. ئیلاهی هەر کەس. زوڵمێکمان لێ کردووە لە ژیانمانا یا ئیلاهی لە گوناهی ببوورە. پەروەردگارا داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت و بە کەڕەمی خۆت لە گوناهی ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم ببوورە. خوایە لە گوناهی ئەم ئوممەتە ببوورە هەر ڕەنگێکیان هەیە هەر دەنگێکیان هەیە هەر ناوێکیان هەیە لە ژێر هەر چەترێکان لە هەر زەمەنێکا بوون لە هەر مەکانێکا هەن. یا ربی خوایە لە گوناهی هەموویان ببورە یا رب العالمین آمین آمین والحمد لله رب العالمین وصلی الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. خوای گەورە لە گوناهی منیش شێوەش بورێ خوا لێمان قبوڵ کە.